ئایەتی دووەم خوای گەورە فەرمی ومما رزقناهم ينفقون، ومما رزقناهم ينفقون. چ ئسلوبێکی جوانی تیایە، یەکسەر ئەوەڵە نەفەرمێ ومما، من بۆ تەبعیضە، یەعنی هەموو پارەکەی نابەخشێ بەڵکو هەندێک لە پارەکەی ئەکا بە سەدەقە. من ئەفەرمێ ما مما رزقناهم، ئەوەی کە ئێمە داومانەتێ، ئێ چ ئازایەتیەکی پێوە تۆ سەدەقە ئەکەی، هەر خوا خۆی داوێتیە بەڵام بووە بە ڕزقی تۆ، خۆی ڕزق یەعنی سهم، حصە، بەش. بەشی خۆیەتی، بەڵام ئەمە پیاوێکی سەخیە لەبەر خاتری خوا لەو بەشەی وەری گرتووە شتێکە بەخشێ. ومما ئینجا ئەفەرمێ ڕزق، ومما رزقناهم، نەک ومما اعطیناهم ومما منحناهم ومما ملکناهم، ئەفەرمێ ومما رزقناهم، یەعنی ڕزقێکە و داوێتی بە تۆ ڕزقە بۆی پێی بژی، کەوابوو تۆش ئەوەی کە ئەیدەیتەوە بۆ ئینفاقی ئەوە. مما رزقناهم ينفقون ئەویش بۆ ئەوەیە کە ئەویش بیکا بە نەفەقەی ژیانی نەک تۆ بیدەیتێ و بیکا بە تاوڵە و دۆمینە بڕە بیکا بە دومبەڵە بیکا بە قومار بیکا بە ئارەق خواردنەوە بیکا بە ئیسراف و تەبزیرێک بۆ خۆی بۆ خۆی سەرف کا. مما رزقناهم ينفقون ئەوەش دیسان ئوسلوبێکی تری قورئانە هەڵبەتە ئایاتی تر تەبعەن بەو شێوەیە زۆرن. و وا ئەزانم وەختەکە کۆتایی پێ بێنین ان شاء اللە بەڵام ئەگەر مەجال مایەوە شەوەکانی تر بە پشتیوانی خوای گەورە زیاتریش باسی ئەکەین و ئایەتەکانی تریش زیاتر شی ئەکەینەوە هەر شەوەی لایەنێک لە قورئانەکە باس ئەکەین بە ئومێدی ئەوەی ان شاء اللە تا چاکتر لە قورئان حاڵی ببین تێبگەین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.